ئەو ناونیشانی کە من هەڵم ژاردە بوو ئەنفالی گەرمیان بوو ئەنفالی گەرمیان لێ کۆڵینەوەیەک لە جوگرافی سیاسی بەم ناونیشانە بوو پشتم بەچی بەست بوو من لەسەر لەبەر گرنگی ئەو باساوە لەبەرەوەی تاکوێسم سەرنامەیەک یان نامەیەکی ئەکادمی بەو ڕادێنە نووسرا بوو لەسەر ئەنفالی گەرمیان بۆیە ئێمە لەگەڵ سەرپەرشتیارەکانمدا بڕیاری ئەوەمانداکە بۆ یەکەمین جار نامەیەک لەسەر ئەنفالی گەرمیان بنووسرێەوە ئەمە یەکەمین نامەی ئەکادمیە و یەکەمین نامەی ماسەرەکە لەسەر ئەنفالی گەرمیان بێ بە حکمی ئەوەی کە ئەنفالی گەرمیان پڕزیانترین نێو تەواوی شاڵاوەکانی ئەنفال بووە و ئێستەش تاکو دوای نزیکەی 28 ساڵ هێشتا کاریگەریەکانی لەسەر کۆمەڵگەی ئێمە و گەرمیان بە تایبەتی دیارە بۆیە ئێمە بڕیارماندا ئەمە ناونیشانەکەمان بێەوە بۆ ئەمەش پشتمان بەس بەو سەرچاوانەی کە لە نێو کتێبخانەکاندا هەروەها سەردانی مەیدانی هەروەها فۆرمی ڕاپرسی بۆ ئەمە توانیمان لە چوارچێوەیەکی نامەی ماسەرا بە شێوەیەکی ئەکادمی نامەکەدا بڕێژینەوە ئەوەش بوو سپاس بۆخوا لە 29 مانگدا لە 29 دوانزەی ساڵی 2015 بڵین مناقەشەی ماسەرەکە کرا بە پلەی زۆر باشی باڵا ماسەرەکە لە زانکۆی سێمانی وەرگیرە.